با بێمە سەر ئەو پرسیارە کە گۆرانی دینیت هەیە؟ بەڵێ. لەگەڵ ئەو شتەش بەینت زۆر باشە. بەڵێ. بەرهەمی نوێت هەیە؟ یەکێک لەو موناجاتانەی کە لە ساڵی نەوەتەکان پێشکەشمان کرد کۆمەڵێک مناجاتی ئایینی بوون. بەڵێ. دەست خۆش، سپاس، ببورە. زانی مەسەلەی ئایین پەیوەندی بە ناخی ئینسانەوە هەیە. بەڵێ. گرنگە ئینسان ئایینی خۆی بپارێزی. یەکێک لەو ئایینە هەرە هەرە جوانانەی کە باو و باپیرانمان لە بۆمانیان هینایە و بەردەوام بووینە و بوویتە بەشێک لە کلتوری ئێمەش ئایینی ئیسلامە. ئەو ئایینە کە هەموومان پابەندین پێی، پێویستە گۆرانی لێ بۆ بڵێین، پێویستە شعری لەسەر بڵێین، پێویستە هەرچی لە تواناماندایە خزمەتی ئەو ئایینە بکەین. بەڵام لە ناو وڵاتەکی پێکەوە ژیان، لە ناو ئەوەی کە من ڕقم لە ئاینی توش نەبیتەوە، ئەمە ڕقم لە توش نەبیتەوە، ئێمە عدوانی بیر نەکەینەوە، ئێمە دژ بیر نەکەینەوە. ئەمن ئاینی خۆم خۆش دەوێ، بەڵام ڕقم لە ئاینی تۆش نەبی. شەڕ لەگەڵ یەکتری نەکەین، نەخێر. ئەمن گۆرانی لەسەر ئاینی خۆم دەڵێم، با یەکتریش لەسەر ئاینی خۆی بڵێ. دەستت خۆش وەڵاهی کارێکی زۆر زۆر جوانە بەس بەرهەمی نوێت دەبێ ئینشاڵڵا لە بۆ ئاین. وەڵا من ئاوازم هەیە ڕەنگە بۆ خۆم نەیڵێم بەڵام بە دەنگی ئەو دەنگبێژە جوانانە بڵێم کە ئێستا گەنجن گۆرانی خۆش دەڵێن وانیە؟ ئیسلام بەرنامەی خوایە یاسای دین و دنیایە ڕێگای پێغەمبەرانە. قەڵای ئایندارانە، ڕێگای پێغەمبەرانە، قەڵای ئیماندارانە. اللە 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 لا الە الا اللە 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 محمد رسول اللە. ئەی دەنگت خۆش بوو مامۆستا گیان هەر بمێنی لە بۆمان. ئەوجا لێرەش پێم خۆشە بەڕاستی چەند گۆرانیەکی دیکەشمان لە بۆ بڵێ گەر ئاسایی بی لەلات. ئەوە نا زۆر ئەوەی ئێوە پێتان خۆش بێ بەسەر چاو. زۆر باشە. ئەوەی کە پەیوەندی بە خۆشەویستیەوە هەیە پەیوەندی بە جوانی ئینسانەکانەوە هەیە هەرچی بڵێن من لێی بێزار نابم بێتاقەت نابم بەڵام شتێک دژی مرۆڤ بێ بەڕاستی ڕقم لێی. دەستت خۆش بێ مامۆستا گیان ئەوجا بادەم با لێرە ئەو گۆرانیەمان لە بۆ بڵێ گەر عودەکەشمان لە بۆ بینن بەر لەوەی دەست بە نان خواردن بکەین گۆرانیەکی تایبەت بەڵێ. پێشکەش بە خاتوو نەرکەس بکە. ئارەوە. باشە. با ئەوەش هەبیتن. لەگەڵ عەشقا توامەوە وەکوو خەونێ ڕابوومەوە لە خەڵوەتگای باوەشی تۆ عومری شیرینم ڕەش کردەوە. ئێستا پیری مغانم ئێستا پیری مغانم کەس ئاوڕێ لەم دڵەی من ناداتەوە ناداتەوە کەس ئاوڕێ لەم دڵەی من ناداتەوە. ئێم دونیا بێ تۆیەدا خۆشەویستیت زامەکانم دەهەژێنێ. بێ لای لای هەناسەی تۆ ساتێ ناژیم من دەمرم ڕۆژێ بێ تۆ بم من دەمرم ڕۆژێ بێ تۆ بم. چەند ئاشنای دیدەنیت بووم چرپە چرپی گەمەی شەوانت چەندە خۆش بوو. چەندە خۆش بوو لە یاد من هەمووی لە یاد من ئەو شەوانەش کە تۆ بە ماجیرە لێ دەکردم بە ماجیرە لێ دەکردم دەخوارد لەگەڵ دەخوارد لەگەڵ تۆ بەرەو ئەشقی جودایی من بەرەو پیری زەمانە من بەرەو پیری زەمانە. دەستت خۆش بی مامۆستا گیان هەر هەمی لە بۆمانە و دەنگەشت هەر بمێنێ ئیشاڵڵا. زۆر زۆر سوپاستان دەکەم تەشەکور. زۆر سوپاس لە بۆ تۆ.